برای ئێوە یەکێک لە گەورەترین کێشەکانی بازاری مولکوعقاراتەکان چییە؟ بە پێی ئامارەکان لانی کەم 20 بۆ 30 هەزار کەس لە کوردستان بە شێوازی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ لە بواری کڕین و فرۆشتنی مولکوعقارات کار دەکەن. بەڕای ئێوە چەند کەس بە شێوازی ئاکادیمی ڕاوێژکاری مولکە و ئەتوانێت لە ئاستێکی بەرزدا خزمەتگوزاری ڕاوێژکاری پێشکەشی خەڵک بکات؟ یەکێک لە گەورەترین کێشەکانی ئەمڕۆی بازاری مولک و کۆمپانیا و نووسینگەکانی ئاقارات نەبوونی ڕاوێژکاری بە ئەزموون و ئەکادیمیە. بۆ یەکەم جار لە کوردستان مولک ئەکادیمی یەکەم خولی تایبەتی ڕاوێژکاری ئەکادیمی مولک بەڕێوە دەبات بۆ ئەو گەنجانەی ئەیانەوێت لەم بوارەدا ببنە شارەزا و داهاتێکی باشیانە بێت. خولەکانی مولک ئەکادیمی لەلایەن باشترین و بە ئەزموونترین ڕاوێژکارانی مولک لە کوردستان و هەروەها چەندین پسپۆڕی نێودەوڵەتی پێشکەش دەکرێت بۆ ئەوەی ئاستی توانای ڕاوێژکارانی مولک بەرز بکرێتەوە. لە کۆتایی ئەم خولانە ئەو کەسانەی بە سەرکەوتووی قۆناغەکان تێپەڕ بکەن دەبنە خاوەنی بڕوانامەی نێودەوڵەتی و بە گەرەنتی لەلایەن کۆمپانیا و نووسینگەکانی ئاقاراتەوە دادەمەزرێن و گرێبەستی 5 ساڵیان لەگەڵ دەکرێت. بەشداریکردن لە کۆرسەکانی مولک ئەکادیمی بێ بەرامبەرەو هەموو ئەو گەنجانەی حەزیان لە کارکردن لەم بوارەدا هەیە ئەتوانن بەشدار ببن. ئەگەر ئەتانەوێت لە بازاری مولک ببنە ڕاوێژکاری پرۆفێشنال، هەر ئێستا ناوی خۆتان لە یەکەم خولی مولک ئەکادیمی تۆمار بکەن.